سڵاو خوێنکارانی بەڕێز ئەم کاتتان باش. ئەمڕۆ لە لێکچەری هەشت باز لە بابەتێکی زۆر گرنگەکەین کە ئەویش بریتە لە دیسلیپیدیمیا. لەم لێکچەرەیە باز لە پێناسەیەک بۆ دیسلیپیدیمیا، وەروەها تایپەکانی دیسلیپیدیمیا چییە و نیشانەکانی چییە، دایگنۆسی چییە، و لە کۆتاییشا چۆن بتوانین تریتمێنتی بکەین ئەو کەسانی کە تووشی دیسلیپیدیمیا بوون. کەواتە پێش هەموو شتێک پێویستە چی بزانین، ئێمە پێناسەیەکی بکەین. Dyslipidemia we can define as refer to unhealthy levels of one or more kinds of lipid, or we can say fat in your body. So the level of dyslipidemia is not normal, maybe increase that level or decrease it. کەواتە ئێمە ئەتوانین بڵێن بریتە لە چییە؟ بریتە لەو ڕێژەنا تەندروستیەیە یەکێک یان زیاتر لە جۆرەکانی چەوری کە لەناو خوێندا هەیە. کەواتە بە چییە ئێمە ئەتوانین بڕیار بین لەوەی کە ئەمە تووشی دیسلیپیدیمیا بووە؟ ئەگەر هاتوو لەو لاینەی کە هەیە، لەو نۆرماڵ ڕێنجی کە هەیە کەمتر یاخود زیاتر بێت، چونکە ئەگەر زیاتر بێت ناوێکی تری هەیە بەتەنیا. بەڵام ئێمە کاڵین unhealthy level of one or more kinds of lipid in your blood. کەواتە ئەگەر هاتوو ڕێژەی ئەم لیپیدەی ناو خوێن کەمتر یاخود زیاتر بوو لە نۆرماڵ ڕێنج، ئەوە گەڕێتەوە بۆچی؟ بۆ دیسلیپیدیمیا. Your blood contains three main types of lipid. لەناو خوێنمانە چی هەیە؟ سێ جۆری سەرەکی لە چی هەیە؟ لە لیپید هەیە. High density lipoprotein, low density and triglyceride. کە توانین high density lipoprotein abbreviation بکەین بۆچی؟ HDL، low density LDL لەگەڵ triglyceride. If you have dyslipidemia, it usually means your LDL levels or your triglyceride are too high. It can also mean your HDL level are too low. کەواتە ئێمە لە کاتێکا بە کەسێک گەوترێک کە ئەمە دیسلیپیدیمیایەتی، ئەگەر هاتوو ئەم کەسە LDL-ەکەی بەرز بوو لە نۆرمال ڕێنج و هەروەها ترایگلیسیرایدیشی بەرز بوو ئیناو خوێنی، لە هەمان کاتە HDL-ی کەم بوو. ئەگەر ئەم حاڵەتە هەبوو، ئەوە ئێمە توانین بەو کەسە بڵێن کە تووشی حاڵەتی دیسلیپیدیمیا بووە. ئێستا بابین باسی جۆرەکانی لیپید بکەین لە ناو خوێن. بۆ نمونە کاڵین LDL low density lipoprotein is considered the bad type of cholesterol. ئەم نوع چەوری، ئەم نوع کۆلسترۆڵە چییە؟ bad type، جۆرێکی خراپە. That's because it can build up and form clumps or plugs in the wall of your arteries. ئەم جۆرە خراپە بۆ لەبەرەوەی ئەگەر هاتوو ئەکیوملیشنی کرد، ئەگەر هاتوو کۆبووە ئەم جۆرە چەوریە لە ناو دیوارەکانی خوێنە یان لە ناو مولولەکانی خوێنە، ئەبێتەوە ئەوەی کە کلامپێک وەکو تۆپەڵێک یاخود پلاگێک دروست بکات کە ڕێگریەکە لە هاتوو چۆکردنی خوێن لە ناو مولولە خوێنەکانە. بەمەش ئێمە ئەتوانین بەم جۆرەی چەوریە، بەم جۆرە کۆلسترۆڵە بڵین bad type. Too much plug in the arteries of your heart can cause a heart attack. ئەگەر هاتوو بڕێکی زۆر لەم چەوریە لە ناو مولولەکانە کۆبوو بۆ ڕێگریکردن، بۆ دروستکردنی فشار، احتیمالە ئەو کەسە تووشی جەڵدەی دڵ بێت، احتیمالە لە هەر کاتێکا بێت ئەو بڵەد فلۆیە بە تەواوەتی نەچوو بۆ بەشێکی تری لەش بێتە هۆی دروستکردنی هارت ئەتاک یاخود جەڵدە. HDL high density lipoprotein is a good cholesterol because it helps remove LDL from your body. جۆری دووەمیان کە high density ئەمان ناوبین بە good type of cholesterol لەبەر ئەوەی یارمەتی چییە؟ یارمەتی دەرکردنە دەرەوەی LDL یا لە ناو خوێنە. لەبەرەوەی LDL وتمان چییە؟ bad type of cholesterol. ئەگەر هاتوو کۆبووە ڕێگری لە خوێن ئەکات لە ناو مولولەکانە و ئەبێتە هۆی دروستکردنی جەڵدەی دڵ. جۆری دووەمیان لە چەوری triglyceride come from the calories you eat but don't burn right away. Triglycerides are stored in the fat cell and they are released as energy when you need them. If you eat more calories than you burn, though, you can get a build up of triglyceride. کەواتە ئەگەر هاتوو تۆ ئەو خواردنی کە ئیخۆی ئەو کالۆری کە دەستەکەی ئەو ترایگلیسەرایدی کە لە ناو فاسیاڵەکان ئاستۆرە کردووە، لەبەرەوە
لە کاتێکا کە تۆ سێرەکەی پێویستت پێێتی پێویستە بە تاقە هەیە ئەم فاتسێڵانە ستۆریان کردووە ترایگلیسیراید بەکاری ئێنێ لەو کاتێ بەڵام تۆ ئەگەر هاتوو کالۆریکی زۆرت خوارد کالۆریکی زۆرت وەرگرت ترایگلیسیرایدێکی زۆر ستۆر بوو خەزنت کرد لە ناو فاتسێڵەکانە بەڵام لە هەمان کاتە نەتوانی بیسووتێنیت ئەویش بەچی بۆ کەسانی کە تەمەڵن بەردەوام ئەخەون یان هاتوچۆیان کەمە فیزیکال ئەکسەرسایزیان نییە سیرەکی لەم حاڵەتانەیە ترایگلیسیراید بەرزە بێتەوە بۆ لەبەر ئەوەی کە وەری ئەگرێ زیاتر لەوەی کە ئەیسووتێنێ so you can get a build up of triglyceride ئەمە جۆری دووەمی چەوری ناخوێن بوو جۆری سێم high density lipoprotein چیە ببورن پێشەوە باسیەکەین باسی high LDL low density and triglyceride level put you at a higher risk for heart attack and stroke ئەگەر هاتوو وەکو باسمان کرد ڕێژەی LDL و triglyceride زۆر بێت ئەوە مەترسی زۆر زیاترە لەو کەسەیە بۆی تووشی جەڵدەی دڵبێت low level of HDL cholesterol are linked to the higher heart disease risk و هەروەها ئەگەر هاتوو HDL high density زۆر کەم بوو ئەوەش احتیمالە ببەسرێتەوە بە نەخۆشیەکانی دڵەوە Types of dyslipidemia, dyslipidemia is divided into two main parts, which is the primary and secondary. Primary dyslipidemia و secondary چیە؟ Primary is inherited ئەمە نەخۆشیێکی جەنەتیکیە بۆ ماوەیە کە لەوانەیە لە باوانەوە بۆی بگوازرێتەوە بۆ نووسێرەکین لە زۆر عایلە هەیە کە باوکەکە یاخود دایکەکە تووشی جەڵدەی ببورن فشاری خوێنی هەیە یاخود چەوری خوێنی بەرزە سیرەکی لەناو نەوەکانیشە هەمان نەخۆشی دەرەکەوێت ئەمە ئەکوێتە جۆری یەکەم و کە پێوترێت primary dyslipidemia. Secondary dyslipidemia چیە؟ This is an acquired condition that means develops from the other causes such as obesity or diabetes. ئەمەیان نەخێر لە کاتی بەهۆی نەخۆشیێکی ترەوە بۆی حاڵەتێکی ترەوە کە ئەو کەسە هەیەی لە ژیانی خۆیان ئەبێتە هۆی secondary dyslipidemia بۆ نمونە کەسێک کە قەڵەو بێت یاخود کەسێک کە تووشی نەخۆشی شەکرە بێت. You may hear the term hyperlipidemia used interchangeably with dyslipidemia, but that's not entirely accurate. Hyperlipidemia refers to high level of LDL or triglyceride, but dyslipidemia can refer to the level that are either higher or lower than the normal range for those blood fat. هەندێک جار وشەی هایپەرلیپیدیمیا تێکەڵاو ئەکرێت لەگە دیسلیپیدیمیا و بە هەمان مانادا ئەندرێت بەڵام ئەمە هەڵەیە بۆ لەبەرەوەی هایپەرلیپیدیمیا تەنها ئەو حاڵەتانە ئەگرێتەوە کە بەرزترن لە نۆرمال ڕێنج ئەگەر هاتوو کەسەکە LDL یاخود ترایگلیسیرایدی تەنها بەرزتر بوو ئەمە هایپەرلیپیدیمیا بەڵام ئەگەر هاتوو لایەنی حاڵەتە هەیە نەخێر ئەگەر ئەو کەسە LDL-ەکەی کەمیش بێ یاخود HDL-ەکەی زۆریش بێت بە هەمان شێوە ئەمان دیسلیپیدیمیە بەڵام کاڵی هایپەرلیپیدیمیا تەنها لێک کەیسایە لێک حاڵەتە ئەگەر زیاتر بێت لە نۆرمال ڕێنج ئەم دوو تێرمە ئەبێت جیاکەینەوە هایپەرلیپیدیمیا لەگەڵ دیسلیپیدیمیا. Among the specific type of primary dyslipidemia are primary dyslipidemia ئەکرێت بە چەند جۆرێکەوە چەند بەشێکمان هەیە Familial combined hyperlipidemia. This is the most common inherited cause of both high LDL cholesterol and high triglyceride. ئەمەیان لە هەمویان باوترێکە کە ئەبێتە هۆی چی ئەمە حاڵەتێکی وەکو باسمان کرد inheritedە ئەبێتە هۆی بەرزبوونەوەی LDL و triglyceride لە هەمان کاتە. If you have familial combined hyperlipidemia, you could develop this problem in your teens or 20s. You are also at higher risk for early coronary artery disease which can lead to the heart attack. عادة ئەو کەسانی کە ئەم نەخۆشیە بۆ ماوەیان بۆ بەجێهێمێنێت سیرەکی لە سەرەتای تەمەنیەوە وردە دەرەکەوێت کەسەکە لەوانەیە 25 ساڵ بە سیرەکەی چەوری ترایگلیسیرایدی لەسەر و نۆرمال ڕێنجەوەیە ئەمانە مەترسی زیاتریان هەیە بۆ نەخۆشەکانی دڵ بۆ نەخۆشەکانی مولولە خوێنەکان لە چاو کەسێکا کە لە باوانیەوە لە جەنەتیکاڵی بۆی نەگوازراوەتەوە
familial hypercholesterolemia and polygenic hypercholesterolemia أما جوري دوم لها primary. These are both characterized by high total cholesterol. هر دوشان بو أناسينو که توري cholesterol بابلين cholesterol برزبتو. You can calculate your total cholesterol by adding your LDL and SDL levels along with the half of your triglyceride level. A total cholesterol level of under 200 milligram per deciliter is best. كواتا توانين أو معادلة بدابشكردني LDL ياخو SDL بو نيوي triglyceride calculationi بوبكين. أما جوري دوم بولتي لبرايمري dyslipidemia. جوري سيم familial hyperlipoproteinemia. This condition means you have higher level of apolipoprotein B, a protein that is part of your LDL cholesterol. أما لحالتك أجر هاتو جورج لتشوري جورج لبروتيني ناو خوين كتشيا بيوتري apolipoprotein B كاتك أم حالته برزبتو أتوانين بكينة تشيو بكينة ناو بشي سيم لبرايمري dyslipidemia. Hyperlipoproteinemia is a condition that can be primary or secondary. Hyperlipoproteinemia احتمال primary be وأشجنجة secondary be. If you have this condition, your body has difficulty breaking down LDL cholesterol or triglyceride. أجر هاتو أم حالته ما نهبو سيركين لشت زور بزحمد أتواني LDL و triglyceride break down كاو بيشكنت. ئێستا باسی جۆرەکانی مان کرد باسی دیفینیشنێکیشمان کرد بۆ دیسلیپیدیمیا. ئێستا بینە سەر نیشانەکانی ئەگەر کەسێک دیسلیپیدیمیا هەبێ سیمپتەمسەکانی ساینەکانی چییە؟ You could have dyslipidemia and never know it. احتیمالە هەش بێ و نەشی زانی. سەرێکی یوە هەیە فحسێکی خوێنەکات فحسێکی لیپید پرۆفایلەکە سێرەکات هیچ نیشانەیەکیشی نەبووە زۆر تەبیعیش بووە لە هەمان کاتە LDL بەرز بووەتەوە. like high blood pressure وەک چۆن لە کەسێکە زەختی هەیە نایزانێت ئەتاوەکو تێز نەکە. high cholesterol does not have obvious symptoms. شتێکی 100% نییە بڵێ وەڵا ئەم نیشانەیە نیشانەیەکی 100% بۆی کە ئەم کەسە دیسلیپیدیمیا هەیەتی. It is often discovered during the routine blood test. عادەتەن لە فحسی خوێنە دەرەکە. لەگەڵ ئەوەشە however dyslipidemia can lead to cardiovascular disease which can be asymptomatic. احتیمالیشە ئەو کەسانی کە تووشی نەخۆشی دڵ ئەبن لە کاتی بۆ نمونە هەستکردن بە ئازاری سنگا کە فحسی خوێنەکەن سێرەکەن چەوریان بەرز بووەتەوە. High LDL cholesterol level are associated with the coronary artery disease which is blockage in the artery of your heart and peripheral artery disease which is blockage in the arteries of your legs. CAT can lead to chest pain and eventually a heart attack, and the main symptoms of PAT is leg pain when walking. بەڵام لەگەڵ ئەوەشە ئێمە توانین هەندێک نیشانەی هەیە کە لە کاتی بەرزبوونەوەیەکی زۆر لە ڕێژەی LDL دوو حاڵەت هەیە ئەگەر هاتوو وەکو باسمان کرد ئەگەر هاتوو LDLەکە بەرز بووە ئەم نوع کۆلسترۆڵ ئەبێتە هۆی دروستبوونی کڵامب ئەکیوملیشن ئەبێت پڵاگێ دروستەکات لە ناو مول لە خوێنەکانە. ئەگەر هاتوو بۆ هۆی جیرانی مول لە خوێنانی کە ئەچێ بۆ هارت بۆ دڵ ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی دروستکردنی هارت ئەتاک یاخود نەخۆشی دڵ. ئەمە لەم حاڵەتەیە نیشانەکانی چیە بێت سنگ یێشە ئەبێت سنگ یێشە ئەبێت. بەڵام ئەگەر هاتوو LDL بەرز بوو بە هەمان شێوە کە بەرز بێ وتمان چی دروستە بێت ئەکیوملیشنە بێت کۆ بێتەوە لە ناو مول لە خوێنەکانە ئەبێتە هۆی جیرانی مول لە خوێنەکە. ئەگەر هاتوو ئەو مول لە خوێنانەی گرت کە خوێن ئەبن بۆ پەلەکان لەم حاڵەتەیە نیشانەکەی چیە بێت ئازارێکی زۆر لە قاچەکانە دروستە بێت بە تایبەتی کاتێکە کەسەکە ئەڕوا بەڕێگایە. کەواتە وازەحە لە دوو حاڵەتمانەیە ئەگەر هاتوو بۆ هۆی جیرانی ئەو مول لە خوێنانی کە خوێنە بن بۆ دڵ ئەبێتە هۆی نیشانەی وەکوچی چست پین سنگی ئازاریە بێت. ئەوانش کە خوێنە بن بۆ پەلەکان ئەبێتە هۆی ئازار لە دروستبوونی قاچ بە تایبەتی لە کاتی ڕۆشتنە. What are the causes and who's at risk؟ بزانین هەنێ سەبەب هەیە بۆ ئەوەی کە تۆ تووشی دیسلیپیدیمیا بی و هەروە لە هەمان کاتە چێ
ریسکی زیاترێکە لە کەسێکەوە بۆ کەسێکتر بە تەکید دەگۆڕێت. Several behaviors can lead to dyslipidemia. They include cigarette smoking, ئەو کەسانی جگەراکێشن، obesity and sedentary lifestyle، ئەو کەسانی کە قەڵەون، ئەو کەسانی کە تەمبەڵن، حەز بە گەڕان ناکەن، حەز بە وەرزش ناکەن، and consumption of food high in saturated fat and trans fat، ئەو کەسانش کە ئەو نوع ستایل لە خواردنیان کە هەیە سێرێکی چۆری زۆر تێیە. Excessive alcohol consumption may also contribute to the higher triglyceride level. ئەوانەی کە کحول بە شێوەیەکی زۆرە خۆن. You are at a higher risk of primary dyslipidemia if one or more both of your parent had dyslipidemia. بەتەکید وەکو باسمان کرد یەکێکتر لەوانە جەنەتیکاڵی کە گوازێتەوە لە دایک و باوکەوە بۆ نەوەکانیان. Advancing age is also a high risk or factor for high cholesterol. بەتەکید دەتاوەکو کەسەکان بە تەمەنتر بن ریسکیان زیاترە بێ بۆ توشبوون بە نەخۆشەکانی بەرزبوونەوەی کۆلسترۆلی خوێن. Women tend to have low LDL level than men until menopause, and that's when the women's LDL levels start to rise. زیاتر با بڵێن بەرزبوونەوەی چۆری خوێن و LDL لە پیاوانە زیاترە وەک لە ژنانە. Other medical conditions that can rise your dyslipidemia، هەندێک شتی تریش هەیە، هەندێک حاڵەتی تریش هەیە کە ئەبنە هۆی توشبوون بە نەخۆشی دیزلیپیدیمیا ئەگەر هاتی ئەو کەسە چی هەبێت، جۆری دوم لە نەخۆشی شەکرەی هەبێت type 2 of diabetes mellitus، لەم کەسەشە سێرەکەی زیاتر چانسی ئەوەی هەیە کە تووشی دیزلیپیدیمیا بێت. hypothyroidism، ئەو کەسانی کە سایرۆیدیان کەمە. chronic disease of kidney، بەتەکید ئەو کەسانی کە تووشی نەخۆشی درێژخایانی گوچیلا بن. Also low HDL cholesterol level is associated with the high LDL level, and though the two numbers don't always move in a tandem. ئێستا باسی نیشانەکانیمان کرد، باسی هۆکارەکانیمان کرد، باسمان کرد چیە لە ریسکە، چێ مەترسی زیاترە بۆ نمونە ئەو کەسانی کە قەڵەون، ئەو کەسانی کە لە دایک و باوکیانە بۆیانە گوازرێتەوە، وەکو باسمان کرد هەندێک کۆندیشن وەکو دایابیتس ملیتس نەخۆشی شەکرە، ئەمانە هۆکار بوون بۆ ئەوی کە تووشی دیزلیپیدیمیابی. باسی ساینەکانیمان کرد، ئێستا بێ بزانین ئێمە چۆن تەشخیصی بکەین، چۆن بیناسینەوە. A simple blood test that check your for LDL, HDL, triglyceride will reveal whether your level are high or low or in a healthy range. تاکە ڕێگە بۆ ئەم حاڵەتە چییە؟ ئەبێ فاسی خوێن بکرێت. These numbers can change from year to year, so getting annual blood work is a good idea. If you take medication for dyslipidemia, your doctor may want you to have more frequent blood tests. کەواتە مادەم تاکە ڕێگایەک بۆ ناسینەوەی ئەم جۆرە حاڵەتە تەنها تێستی بڵەدە، تەنها بە پشکنینی خوێن ئەکرێت، پێویستەکە لەسەر هەموو کەسێک ساڵی جارێک یاخو 6 مانگ جارێک سەردانی تاقیگە بکات، پشکنینی خوێن بۆ خۆی بکات، لەو کاتەیە ئەزانێت کە ئایا ترایگلیسێراید LDL HDL لە چه حاڵەتێکە نۆرماڵە، بەرزە، نزمە، لەبەرەوە توانین تاکە دایگنۆسیس بۆ دیزلیپیدیمیا بڵێن چییە؟ بڵاد تێستە. ئەگەر کەسێک لایفستایلی خۆی بگۆڕێت، ئایا هێڵفوڵە، ئایا یارمەتی دەرە بۆی کە تووشی نەخۆشەکە نەبێ، یان ئەگەر توش بوو بێت باشتر بێ وەزعی. Lifestyle change may be able to help you get your cholesterol and triglyceride level under control. And the first step is to change your diet. Change should include consuming less saturated fat, refined sugar and alcohol. کەواتە بەتەکید ئەو کەسانی کە لایفستایل ژیانی خۆیانە گۆڕن، ئەوانی کە خواردنەکانیان ئەگۆڕن، خواردنێکە خۆن کە چۆری کەمترێکە بێت، واز لە خواردنی شەکرە هێنن، واز لە کحولە هێنن، زیاتر ئەچن چیە خۆن، میوە ئەخۆن، سەوزەواتە خۆن. ئەم کەسانە یاخود ڕۆژانە باڵین ئەکسەرسایزەکەن، بەتەکید ئەم جۆرە لایفستایلە دوورتە خاتەوە لە هۆکارانی کە بنەهۆی دروستبوونی دیزلیپیدیمیا. کەواتە ئێمە ئەتوانین بڵین
lifestyle بەدڵنیاییەوە کاریگەری زۆری هەیە لەسەر چی لەسەر حاڵەتی dyslipidemia. چۆن ئێمە بتوانین خۆمانی لێ بە دوور بگرین؟ Try to maintain a healthy weight by following a healthy disease and exercising regularly, and you should also quit smoking if you smoke. بەتأكيد خواردنمان بگۆڕین ئەتوانین خۆمان بە دوور بگرین بەردەوام بە شێوازێکی ڕێکوپێک ئەکسەرسایز بکەین و هەروەها ئەگەر جگەرە کێژ یان نەرگەلە کێژ بیت پێویستەکە وردە کەمێکیتەوە تاوەکو نایهێڵیت. If you are concerned about dyslipidemia, discuss with your doctor and how you can guard against it. And if you have a family history of high cholesterol, be proactive about leading a healthy life before your cholesterol numbers start to move toward. بەتأكيد ئەو کەسانی کە زانن دایک و باوکیان خانەوادەکەیان ئەم نەخۆشیە پێویست دەکات زووتر فریای خۆیان کەون زووتر تێست بکەن ماوەی تێستەکان لە 6 مانگ کەمتر نەبێت یان زیاتر نەبێت ئەو کاتە توانیت ئەگەر هاتوو حاڵەتەکە دەستیشی پێکرد بێت بتوانی بە ئاسانی کۆنتڕۆلی بکەیت. Recommended cholesterol level by age. The cholesterol is a fatty substance your liver makes, and it's also found in the certain food, and your body needs some cholesterol to function properly. But having too much of the bad type of cholesterol, LDL, puts you at the risk of having a heart disease or stroke. بالتأكيد cholesterol ببرجيشي كم ضرورة بيوستا لخواردنا هبه بيوستا سيفي بكي لناو فاتسي الله كانا بلام وەکو باسمان کرد لە ڕێژەیەکی دیاریکراوی خۆی ئەگەر هاتو زیاتر بوو ئەوە مەترسی بە هارد ئەتاک و سترۆک زیاکە. Cholesterol in your bloodstream can build up in blood vessel wall causing the blockage and can lead to the بەتأكيد باسمان کردوتمان ئەگەر هاتو کۆلسترۆل لە ناو بوون لە خوێنەکانە زیابێت کۆبێتەوە ئەبێتە هۆی دروستکردنی تۆپەڵەیەک کە ڕێ لە هاتوچۆی خوێنەگرێت ئەم ڕێگرتنش لەوانەیە بێتە هۆی جەڵدەی دڵ یاخود بێتە هۆی نەخۆشی سترۆک یاخود کۆرۆنەری ئارتری دیزیز هەموو نەخۆشیەکان کە پەیوەندیان بە دڵ و پەلەکانی شۆ هەیە لەبەر ئەوەی بەرزبوونەوەی ڕێژی کۆلسترۆل وەکو باسمان کرد ئەبێت هۆی ئەکیوملیشن پڵەگێ دروستەکە کەم پڵەگەی دروست کرد خوێن بە ئاسانی ناتوانێت بچیەوە بڕوە کە خوێنیش نەچوو ئۆکسیجین ناڕوات نیوتریشن ناڕۆ بەشۆ ئەبێتە هۆی لە دەستدانی بەشێک لە لەش. The American Heart Association recommended that all adults have either cholesterol checked every 4 to 6 years and starting at the age 20, which is when cholesterol level can start to rise. As we age, cholesterol level tend to climb. Men are generally at higher risk than the women for the high cholesterol. بالتأكيد پێویستەکە لە دوای 20 ساڵیەوە چی بکرێت وردە ساڵانە تێستی بڵد تێست بکرێت زیاتر وەکو باسمان کرد لە پیاوانە زیاترە وەک لە ئافرەتانە. For those with the high cholesterol and the other cardiac risk factor such as diabetes, more frequent testing is recommended. بالتأكيد ئەو کەسانی کە خۆی نەخۆشیێکی درێژخایانی وەکو شەکری هەیە لەم کەسانەیە ضرورە پێویستە زوو فەحسێکی خوێن بکات بۆی بزانێت کۆلسترۆڵەکەی چۆنە هەیە. ئەم ڤالیوانی کە هەمانە ئەم ژمارانی کە هەمانە لەسەر با بڵێن قیاسە بۆ کەسێک ئەگەر هاتوو ئەو کەسە پێشتر بۆ ماوەی 8 سەعات هیچی نەخوارد بێت کاتە فاستینگ مێژەرمنتە ئەمە بۆ نمونە تۆتال کۆلسترۆل HDL LDL triglyceride good borderline to moderately elevated high low ژمارەکان بۆ نمونە لە تۆتال کۆلسترۆل less than 200 ئەگەر لە بۆردرا بۆ 200 بۆ 239 های بێ 240 یاخود لە HDL وەکو باسمان کرد لە LDL ترایگلیسێراید وازە ژمارەکان. دوای ئەوە بینە سەرچی بینە سەر چارەسەرکردنی ئەم حاڵەتە. ئێمە ناساندمان تایپەکانیمان باس کرد هۆکارەکانیمان باس کرد نیشانەکانی چییە چۆن دایگنۆستیکین چۆن تێستیکین ئێستا بین ئەسەر ئەوی چۆن تریتمنتی بۆ بکەین. بۆ نمونە چەند بەشێکمان هەیە چەند دەرمانێکمان هەیە HMG CoA reductase inhibitor یاخو پێشێوترێکی ستاتین. ئێمە زۆر گرنگە هەموو ئەم دەرمانانی کە باسێکین بزانین MOA mechanism of actionەکەی چییە بزانین چۆن ئیش ئەکات.
statin will inhibit HMG CoA reductase ام انزيمه چیکات inhibition کات کاتو کی ام انزيمه block بو ایشی خوی نکرد prevent catalyzes the conversion of HMG CoA to mevalonic acid كواتا mevalonic acid دروز نابد ام conversion رو ناد كميفالونيك acid دروز نبود واتا چی دروز نابد كولسترولش كمتر دروز نابيان زور بكمي دروز تابد ككولسترولش كم دروز بو أبدا decrease intracellular cholesterol increase LDL receptor and decrease LDL or VLDL remains كواتا اگر هاتو اما هاتين ام انزيمي ريدكتيسا مان بلوكر كواتا بلوكي چي مان كردو دروزبوني كولسترول مان كردو بمش اتواني بلين LDL دابزي اما ميكانيزم اكشني او جورة درمانانية كبيامتري ستاتين خوي بوچي بكاري هندريد secondary prevention of CSD ياخد coronary heart disease angina following the myocardial infarction or stroke واتا السنجيشة لدواء أو يكتشي بيت myocardial infarction واتا توين بلين heart attack كاتك ماسروكا كاني دل خوينيان بو ناچێت تووشیم حاڵەتە بێ primary prevention of arterial disease in the patient who are high risk of the atherosclerosis ئەو کەسانی کە حاڵەتی atherosclerosیان هەیە ئەمە وەکو چی وەکو clinical use نەک تەنها ئێمە باسی ستاتین بکەین بۆ نەخۆشی دیزلیپیدیمیا ئەمە clinical useەکان بۆ ئەم شتانش بەکاری هێنرێت low serum cholesterol in the patient with homozygous familial hypercholesterolemia, in severe drug-resistant dyslipidemia, heterozygous familial secondary hyperlipidemia, and in pregnancy. Specific cholesterol absorption inhibitors zeta ياخو اشتواني بيبلينشي ام جوري دوميان ل باولين لتريتمنتەکانی دیزلیپیدیمیا جۆری یەکەممان باس کرد جۆری دووەم جۆری یەکەم ستاتینەکان بوو جۆری دووەم پیانەوترێکی ئیزێتێمایب کە ئەتوانین هەر بڵێن زێتە inhibit absorption of cholesterol from duodenum by blocking transport protein کەواتە ئەمە ئیشەکی چییە میکانیزم ئۆف ئەکشنەکەی چییە ئەبێتە هۆی ئەوەی ئەبزۆرپشنی کۆلسترۆل لەناو دوودینەم لەناو ڕێخۆڵایە چی لێ بکات نەیهێڵێت بلۆکی بکات by blocking transport protein in the brush border of the enterocyte without affecting the absorption of the fat soluble vitamin and the کەواتە ئیشەکەی چییە لەناو دوودینەمە ئیشەکە چۆن نایڵێ ئەبزۆرپشن بێ بۆ ناو خوێن کۆلسترۆل کە نەچووە ناو خوێنەوە بە تەئکید ڕێژەکەی چیە بێت کەمە بێتەوە ئەو کاتە ئەبێتە هۆی کەمبوونەوەی LDL و کەسەکە لە حاڵەتی دیزلیپیدیمیا نەجاتی ئەبێت بە تەئکید ئەم جۆرە دەرمانەش ساید ئیفێکتی خۆی هەیە کە لەسەر GI بێتە هۆی دایاریا و ئەبدۆمیناڵ پین سکچوونە گرێ و سکیەشێ و ئەبێتە هۆی جێژ بوون و سەرێشەوانە و هەروە ئەلەرجیک ڕێکشنیش لەسەر پێش دروست ئەکات therapeutic useەکەی چییە in combination with the statin to heart hypercholesterolemia to treat hypercholesterolemia ئەتوانین بە combination لەگەڵ ستاتین بەکاری بهێنی بۆ hypercholesterolemia alone in mild cases where or when statin is contraindication ئەگە کەسێک contraindication هەبوو بۆ ستاتین ئەتوانی بۆ حاڵەتێک کە mild بێت بەکاری بهێنیت patient with moderate to severe hepatic insufficiency should not be treated with the ezetimibe ئەو کەسانی کە سڤیرە حاڵەتەکەیان ئەموتمان ئەتوانین لە حاڵتی mild ئەگە سڤیر بێ ناتوانین بەکاری بێنی جۆری سێم bile acid sequestran یاخود resins ئەمانە با بڵێن سێ جۆرە درەگمان هەیە cholestyramine لەگەڵ cholestypol and cholecivila ئەم سێ جۆرە درەگە چۆن ئیشەکەن چۆن ئەبنە هۆی دابەزاندنی لپید یاخۆ کۆلسترۆل لە ناو خوێنە these drug bind to the bile acid and bile salt in the small intestine ڕێک bind دەبن بە bile acidەوە باش form a resins bile acid complex دروستەکەن which is insoluble complex ناتوێتەوە exert emphasis preventing the bile acid reabsorption and returning to liver واکە کە reabsorption و returningی bile block کات
بەمەژە بێتە هۆی چی بایل ئەسید کەمەکات decrease the concentration of bile acid increase the conversion of cholesterol to bile acid by decrease the intracellular cholesterol increase the uptake of hepatocyte and finally decrease the LDL بە هەمان شێوە ئەم کۆمپلکسێ دروستەکە دوای کۆمپلکسەکە ڕێ لە ڕیئەبزۆرپشنی بایل ئەسید دەکرێت کە بایل ئەسیدیش کەم بۆوە واتە وردە کۆلسترۆلش کەمترە ئەگۆڕدرێ و کۆلسترۆل ڕێژەکەی چیە بێت وردە کەمەکات ساید ئیفەکتەکانی ئەم جۆرە درەگانە چییە؟ مینیمال سیستمیک ساید ئیفەکتی هەیە لەسەر GIT لۆکالیش باڵکین ئەن ئەپیدایزین ئەن ئینکۆنڤینەنس ینی تووشی بێزاریەکات لەسەر گاسترۆئینتێستینال تراکت چیەکات هەست بە هەستەکە کە غازاتی هەیە هەستەکات لانی حاڵەتە کۆنستیپیشن دروست دەکات بێتاقەتە بێت لەوانەیە ئەو کەسە بلۆتینگ تووشی بلۆتینە بکاتێکەوە زیاتر لە دەرمانەکانی ترایە وەک لە چاو کۆلیسیڤیلام تووشی غازاتێکی زۆرە بێت جۆرێکی ترمان هەیە کە ئەویش چەند دەرمانێکە گرێتەوە جۆری چوارەم جێمفایبریزۆڵ کلۆفایبرێت بێزافایبرێت ئەن فینۆفایبرێت لەگەڵ سایپرۆفایبرێت ئەم جۆرە دەرمانانە ئیشەکەیان میکانیزم ئۆف ئەکشنیان چییە؟ پیرۆکسیمۆس proliferative activating receptor لەسەر ئەم ریسپتەرە ئیشەکەن کاتێ بوونە هۆی ئەکتیڤیشنی ئەم ریسپتەرە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی کە ئەو ئیلیمنتانە بایند ئەبێ بەچیەوە بە پیرۆکسیسۆم دوای ئەوە fibrate mediated gene expression increase the expression of lipoprotein lipase عادەتەن کە لەسەر ریسپتەرەکان ئەکتیڤیشنە بێت یەکسەر کاسکیدێک لە ناو خانەکەیان ڕۆیات کۆمەڵێک چینج ڕۆیات یەکێ لەوانە چیە ئەکسپرێشنی پرۆتینە دروستکردنی پرۆتینە بەڵام ئەگەر هاتوو ئەم حاڵەتە ئەم دەرمانە بەکارهات چی دروست دەکات نەوع ئەنزیمێ دروست دەکات کە ئەبێتە هۆی چی توانەوەی پرۆتین لایپیس واتە توانەوەی پرۆتین دیکریز ترایگلیسەراید کۆنسنتریشن وردە ئەبێتە هۆی بۆ نمونە ئەگەر تۆ ئەم ئەنزیمە و دروست کرد زیاتر دروست بوو لە ناو ئەو خانەیە کەواتە بڕێکی زیاتر لە چەوری ئەتوێتەوە ئەمەش ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی دابەزاندنی کۆلسترۆلی ناو خوێن جۆری پێنجەم نیکۆتینیک ئەسید یاخود نیاسین strongly inhibition of lipolysis in adipose tissue and decrease the circulating free fatty acid ئەبێتە هۆی کەمبوونەوەی fatty acid decrease the triacylglycerol in liver and decrease the VLDL production decrease the plasma LDL بەتەکید ئەمیش وەکو جۆرەکانی تر نیکۆتینیک ئەسید یاخود نیاسین ئایسۆپایۆمۆکس کە هیچێک لەو دەرمانەی کە بەکارهێنرێت increase the secretion of the tissue plasminogen activator decrease the level of the plasma fibrinogen and so it is decrease the triglyceride بەتەکید لە کۆتاییە چیە بێت triglyceride و LDL کەمەکات other drugs used to lowering lipid هەندێک درەگی تریشمانەیە کە ئەتوانین بەکاری بهێنین بۆچی بۆ دابەزاندنی چەوری ناوخوێن ئۆمێگا 3 fatty acid fish oil کەیشێکە لەو پرۆدەکتانی کە زۆر بەکارهێنرێت reduce the plasma triglyceride concentration but increase the cholesterol ئەمەش بە هەمان شێوە ئەتوانێت بەکار بهێنرێت بۆ دابەزینی triglyceride یاخود چەوری خوێن anti-arrhythmic decrease the risk of the cardiac death in myocardial infarction وەکو باسمان کرد myocardial infarction واتە نەڕۆشتنی خوێن بۆ ماسوولەکانی دڵ کە ئەمەژە بێتە هۆی heart attack inhibition of platelet function and plasma fibrinogen prolonged bleeding time and anti-inflammatory effect alteration the leukotriene biosynthesis and the anti-plaques decrease the adhesion of the molecule CETP inhibitors which is cause the decreasing of high density lipoprotein ئەم شەش ڕێگایە کە باسمان کرد هەندێک لەم درەگانە و هەروە نیکۆتینیک ئەسید یاخود نیاسین فایبرێتەکان کە باسمان کرد و هەروەها bile acid subsequent resins
specific cholesterol absorption جۆری یەکەمیش کە HMG CoA reductase inhibitor وەکو هەموو دەرمانانی کە پێیانوترێ statins ئەم شەش جۆری کە باسمان کرد ئەم شەش ڕێگایە تریتمنتانە بەکارهێنرێ بۆچی بۆ تریتمنتی دیسلیپیدیمیا زۆر سپاس بۆ گوێگرتنان هیوادارم سودی هەبێ بۆ